زیاتر لە 100 وەژدە بێ بە هۆکاری پەیڕەوکردنی سیستەمی ئیجباری لە پێدانی موچە و پێنەدانی موچەی مامۆستایان مامۆستایانی سنووری داری گەرمیان لە بری هۆڵەکانی خوێندن ڕژاونەتە سەر شەقامەکان ئەوەش بۆتە هۆکاری وەستانی پرۆسەی خوێندن لەو دەڤەرە خاوەنی فرۆشگەکانی تایبەت بە پاراوگە لەو دەڤەرە ئاماژە بۆ دەکەن کە بازاری ئەوان بە هۆکاری وەستانی پرۆسەی خوێندن وەستاوە زیاتر بەهۆی قەیرانی داراییوە هەروەها بەهۆی نەکردنەوەی قوتابخانەکانەوە لەگەڵ کەمی ئیشی فەرمانگەکانەوە وڵات ئەمان دابەزیوە لە سەدا شەش دابەزیوە وەڵاهی بازار تاواوکس بووە زۆر زۆر عنیم بگرگە ئیسا حسابیکەی لە سە تا شەش بۆ هەفتە زیاتر کەس بوو هۆکارەکەیشی وە هیچ داوامیان نەما هەمووشی سەبەبەکەی هۆکارەکەی ئەم سیاسەتە غەڵەتەی حکومەتە ئای من نەمبینیە بەڵێ بەڵێ باکۆت کی کە کاکە تۆ مامەسا مۆزەف هەر کەسێ مەعاشەی خۆی لە کات خۆیە بدەریێ وەڵای ناتوانێ بایکۆت بکا ئەوختە تۆ ئەتوانی جراعاتی تەکا بکەیت بەس تۆ ڕبعەکەیشی نادێتێ لە کات خۆیە چی بکە کاکە بازارمە زۆر خراپ ژمارەیەکی ئێشگار کەم لە قوتابخانەکانی سنووری بەڕێوەبەرایەتی پەروەردەی کەلار دەستیان بەدەوام کردوەتەوە بۆیە زۆر بەدەک من منداڵان دەبینرێ ڕوو لە کڕینی پێنووس و هاوکات دەفتەر بکەن لەگەڵۆشدا مامۆستایان بۆ چوونی جیاوازیان هەیە لەسەر بەردەوامیدان بە بایکۆت حەزم لێیانە لە کتێب و قەڵەم حەزەکەم خوێنم زیرەکم دەفتەر کوردییە بۆ دەست ئێ مامۆستا وەختی تەلەبە نەخوێنێت تەمان تەسرم سەرفیات قرتاسەیش ناوێت سەرفیات ئەمە ناوێ بۆ تەربیێ زەرەرە بۆ مامۆسایان زەرەرە بۆ ئەمە وەها وەمشێوە بۆ مناڵان زەرەرە هەموو شتێکی وەستانوە پراوگە چی خەڵک ئامادە نەبێ بخوێنێ ئامادە نەبێ مستەقبەلی دیاری کە لەسەر خوێندن پراوگە چۆن ناوەسێ ژیان وەستاوە وڵات بۆتە نەخۆشخانێکی گەورە بەپێی ئامارێکی بەڕێوەبەرایەتی پەروەردەی کەلار دەنیا لە سنووری پەروەردەی قەزاکەدا زیاتر لە 57000 قوتابی بوونی هەیە داوام نەکردنی قوتابیانە بۆ تەواوکاری وەستانی بازاری فرۆشگاکانی پەراوگە لەو دەڤەرە بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان